لە پرسەی ئەیاد مەحموودی ژینکە پارێزین لە خانەقین. ئەیادی تەمەن 38 ساڵ لە کاتی پاکردنەوەی کۆڵانەکانی خانەقیندا بە جەڵتەی دڵ گیانی لەدەستدا. خوا شایەتە و حەسەب قسەی خۆی دیۆکردنە پێرەکە ئێوارە وت باوە پارەمان نییە هەب دڵەکەم خلاص بیە. بەیانی کوێ عیش کوڕێک هاوە لێ مەحموود ناوەستی وتی وەیەکە ڕێکێن مەحموود وتێسە ئەیاد ڕەفیقەکەی وتێ قاچەقولم ئێشێت کەم یارمەتیم بە ئەوش وتی وەڵا بەخوا نازانم ئەمڕۆ چەمە منیش گیانم فرەژان کرد وەختی وتی گیانم فرەژان کرد ڕێکن وەیەکە و مەحموود ڕەفیقی تماشاکەت ئەیاد نیە لاوەکو تو تماشا و پشتا کەفتێ لای حاویەکە بەرەولای چوو ئەیاد یەک سەربەرزەوە کردی تواسو قسە بکات دی تشتێک لە دەمی دەرچوو ئەو لەلی حالی نەوێت چەبی نازانم هاوار کرد و چەبی وچوومە سەبان سەری نامەسێقنەوە دە ساور مەسەمسینەیە پشتی تەلەفۆن شەریکە کردێت ژیانی لە سفر بەرەو خواردترە و هەموو شێوە یەک. ئەیاد 8 مانگا وەکو ژینکە پارێز دامەزراوە و مانگانە بە 350,000 دینار کاری دەکرد و 200,000 دەدا بە کرێی خانوەکەی. حەزی کرد بێتە بۆ ماڵ ئەو مناڵە هەموو چی بۆیەتی ئەوێژر لە بنی توزێکەوە بڵێ پێم بڵێ باوە تەماحی زۆر بەشتی بوو تەماحی بە سیابە بوو تەماحی بە مەعاشی بوو تەماحی بە یەکی لەم گۆڤای خۆمانە ناو بخانەکەنیا هەموو لای کوردستان خۆمانە تۆزی چۆن بژی یارمەتی بدە لە کەوێ خانوو دانشۆ مانگی 200,000 سێمان کەوێ خانوو لە سەوێتی حالیان ئیستا حالیان سلێمان کەوێ خانوو لە سەوێتی یعنی هەرچی بڵێ نازانم چی هەرچی بڵێم کەمە. ئەیاد لە دوای خۆی دوو منداڵی جێهێشت مستەفا کە تەمەنی 5 ساڵە و هەناسا تەمەنی تەنها 20 ڕۆژە. ئەوەی خەمی خێزانەکەی ئەیادی قورستر کردووە ئەم منداڵەیەتی کە 20 ڕۆژ پێش گیان لە دەستدانی باوکی لە دایک بووە. پێشی خوایە خێر خوادێ ڕەحم لێتان بکەن ڕۆڵە. کوا باوکت مستەفا باوکت کوا؟ بەر لە 2 ساڵیش ئەیاد تووشی جەڵتەی دڵ بوو بەو هۆیەوە نەی دەتوانی بە باشی قسە بکات و توانای کارکردنی قورسیشی نەبوو. ئەناسە گیان ئەناسە ڕۆح بەدبەختەکەم ئەناسە تو بێژە مناڵەکانی چۆن گەورەون ئەگەر حکومەت یارەیەکیان نەیە مەعاونەیەکیان نەکە نییە پیان وەچی گەورەون وە ڕەدالەت گەورەون ئەگە خێرخوازێک لەخوا بترسێ بیا پیان ئەوە گەورەیانەکە. بە گوتەی کەسوکارەکەی ئەیاد دوو موچەی لای ئەو کۆمپانیایەیە کە کاری لەگەڵ دەکردن و تا ئێستا وەری نەگردووەتەوە موچەیەک کە تاکە سەرچاوەی داهاتی خێزانەکەی بوو. ونەر حەمید ڕۆداو خانەقین.